نەورۆزتان پیرۆز. بە بۆنەی هاتنی جێژنی نەورۆز شێعرێکی مامەستا هەژارتان بۆ دەخوێنمەوە کە کاتی خۆی لە باڵەکایەتیە لە شیناوێ نووسراوە 2/4/1969. بەزمی بەهار مزگێنی دا بە سروە بای بەهاری وا هاتەوە نەورۆزی کوردەواری. بە تیشکەتێک شکاو سوپای کڕێوە هەواری ڕۆژگەیشتە خاکە لێوە. فەرماندراو بە سەوزە سەر هەڵێنێ چیدی لە بەندی خاکی ڕەش نەمێنێ. با دەرکەون کوڵ و کەسەر بنێژن با ڕۆژی ڕزگاری بکەن بەجێژن. شەماڵ گەواڵ گەواڵ هەور بنێرێ ئاهەنگ و بەزمی جەژنی پێ بسپێرێ. حیلکانەوە لە موژدە ئاو دڕ و خڕ ڕەش بوونەوە ڕیشی سپی چیای چڕ. چلو گەشایەوە و بزەی لەسەر لێو چلو گەشایەوە و بزەی لەسەر لێو پۆتراکی خۆی ڕازاندەوە بە گوێ زێو. هەور لە دەشت و شی و پۆپەشاخەن کردی بە تۆپ تەقاندن و چراخەن. مراوری بێژماری دادە باران لە دار و دەر ڕووتی و نەداری تاران. شەماڵە گاڵەگاڵ یەتی و لە کارە هەڵگرنەوە شاباشی شای بەهارە. شینکە بەگەل لەگەڵ سەری دەرێنا هەر یەکە چەند قل و پەلی بە شوێنە. خڕی بەرۆک پڕن لە دەنکە باران تازە و تەڕن بۆ کۆڕ و بەزمی یاران. نەورۆزە مشتی پڕگەڵای تەڵایە هەر کارگە بێ بەڵا بێ بێگەڵایە. ئەگەر چی ساوایە بەهار و باشە لە چاوی بەد بە دوور بێ گیا هەراشە. بە یەکە و بە کۆ لە دەشت و دەردا وەک کیژە کورد هەمووی گوڵی لەسەردا. شالور و بولبول سرە ڕۆی ئەوینن هەر چاوە چاویانە گوڵان ببینن. هەرمەلە بۆ گوڵی دڵی ئەخوێنێ هەر گوڵە بۆ دڵداری خۆی ئەنوێنێ. نەرگسی مەس لە زەردەزیرە زیزە بە جوانی خۆی دەنازێ زۆر بەفیزە. وەنەوشە ملکەتە لە حاند پەپولە ڕێی داوە بێ وتەی مەلا و پسوولە. واکی ژولاویش دەستنەدەر لە دێوە لە ڕێوە تێک دەگەن ژوانگە چێوە. واکی ژولاویش دەستنەدەر لە دێوە لە ڕێوە تێک دەگەن ژوانگە چێوە. گۆڕمزە مام ڕێواس و هەندرێشن بۆ دڵتەران بەهانەن و لە جێشن. گۆوەند لە کەوشە دوور لە وشکە سۆفین دەرفەتە مەمگوشین و هەڵگڵۆفین. شادن بە یەک مەل و گوڵ و دڵ و دڵ بە یەک ئەگەن لە بندەوەن لەسەر چڵ. شادن بە یەک مەل و گوڵ و دڵ و دڵ بە یەک ئەگەن لە بندەوەن لەسەر چڵ. هەر من لە دووری تۆ هەژار و داماو دەڕوانە ڕێگەکەت بە چاوی پڕ ئاو. بەشم ئەتا لەشم لە تۆوە دوورە هەنیست و هەڵمژینی ئەشکی سوورە. خشڵی گوڵان بەژن لە مامی چاوکاڵ وەرە دەرم خەلە و ژیانی واتاڵ. خشڵی گوڵان بەژن لە مامی چاوکاڵ وەرە دەرم خەلە و ژیانی واتاڵ. من بولبولم لە ناڵەدا بەزاندن من بولبولم لە ناڵەدا بەزاندن گەرم و گوڕی دڵم دڵی تەزاندن. بمگەیە خۆ بنوێنە دڵ بستێنە بمگەیە خۆ بنوێنە دڵ بستێنە بازاڕی گەرمی نازی گوڵ بشکێنە بازاڕی گەرمی نازی گوڵ بشکێنە. شێعرێک لە مامەستا هەژار نوکریانی. هیوادارم بەدڵتان بوو بێ. نەورۆزتان پیرۆز بێ. لە هەر کوێ کوردستان و جیهانن سڵاو و خۆشەویستی شۆڕەسوارتان پێشکەش بێ. بە سپاسەوە.